قساکەن لەسەر نەخۆشی دەروونی خەمۆکی کە لە ئێستایا زۆرێک لە تاکەکان بەدەستیەوە ئەناڵێنن، لەوانەیە هەندێک لە کەسەکانیش تووشی بووبێتین بەڵام نەزانن نەخۆشیەکە چیە و چۆن ئەبێ لەگەڵی مامەڵە بکەن، لەسەر ئەم نەخۆشیە دوێین چۆن کارەکاتە سەر ژیانی کەسی تووشبوو و هەروەها ئەگەر کەسێکیش تووشی بوو چۆن لە بەرامبەریا بوەستێت جا لەسەر ئەم بابەتە ئەدوێین بە میواندارەتی زۆر بەڕێز دکتۆر هێمن فاتیح کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی دەروونین دکتۆر هێمن سڵاوە لێبێ زۆر بەخێر بەیانی بێی. باش دکتۆر سپاس گیان بۆ میوانداریە. بەخێر بێی دکتۆر سەرچاوم. هەر با سەرەتا بەرچاوڕوونیەکی تەواوترمان هەبێت لەسەر بەڵێ. نەخۆشی خەمۆکی چۆن نەخۆشیەکە؟ بەڵێ خەمۆکی یەکێکە لەو نەخۆشیە دەروونیە باوانەی کە بەڕاستی خەڵکێکی زۆری پێوە گرفتار کردووە. سەرەتا پێش ئەوەی کە بڵێم خەمۆکی چییە، حەزەکەم ئەوە بە بیری خۆمان بێنمەوە کە هەندێک هەست هەیە کە بەشێکی سروشتییە لە هەستی هەموو مرۆڤێک. بۆ نمونە دڵخۆشی، دڵتەنگی و مەسەلەن سەرسوڕمان، ترس یاخود بێز لێکردنەوە و تووڕەبوون. ئەم شەش هەستە کە هەموو مرۆڤێک هەیەتی و ئەم هەستانە بەرز و نزمییەکە لە ژیانی ڕۆژانە و بە درێژایی تەمەنی کەسەکە، هەر لە دڵخۆشییەوە بیگرە، لە دڵتەنگییەوە بیگرە، لە تووڕەبوونەوە بیگرە و هەموو ئەم هەستانەش لە ئاستێکا کە کاریگەری توند لەسەر کار و فرمان و توانستی فێربوون و پەیوەندی کۆمەڵایەتی نەکا، بە هەستێکی ئاسایی دانرێ، واتە تا ئەو ئاستەی کە لەژێر کۆنترۆڵی خۆمان بێ. بەڵام خەمۆکی واتە کەسێک کە ئەوەندە دڵی تەنگ ئەبێ کە ئەو ڕەنگاو ڕەنگیەی ژیانی لەبەرچاو نامێنێ یانی وەکو دنیایەکی ڕەش و سپی لێیە لەبەرچاوی خۆشی لە ژیان نابینێ هەست بە بێهیوایی و دڵتەنگیەکی زۆر زۆرەکا ئەوە کە بە نزیکەیی 100% کەسان نزیکی حەو کەس بۆ هەشت کەس توشی ئەم جۆرە نەخۆشیە ئەبن. بەلێ جا دکتۆر با باسێک لە نیشانەکانی بکەین ئەو کەسانەی کە توش ئەبن بەم نەخۆشیە سەرەتا سەرەتاییترین نیشانەیان لە چیەوە دەست پێکا و دواتر ئەگەر هاتوو نەخۆشیەکە تۆزێک توندتر بوو لەلایان یاخود بەهێزتر بوو لەسەر نەخۆشەکە نیشانەکان زیاتر خۆیان لە چیا ئەبیننەوە؟ تەبعەن ئێمە بۆ هەموو نەخۆشیەک نیشانەیەکی سەرەکیمان هەیە لە خەمۆکیە سەرەکیترین نیشانە دڵتەنگیە بەڵام دڵتەنگیەکی ئاسایی نا دڵتەنگییەک کە لە ڕۆژەکە چەند سەعاتێک ئەو کەسە پێوی ئەناڵێنێ، دڵتەنگییەک کە هەست دەکا کە دڵ و سنگی گوشراوە. سەرەتا بە دڵتەنگی دەست پێ ئەکا و ئەم دڵتەنگییە تەنها ئەوە نییە بڵێم لە چەند ڕۆژێکا جارێک، یانی زۆربەی ڕۆژەکانی ئەم کەسە دڵی تەنگە و لە ڕۆژەکەشا زۆربەی کاتەکانی یانی چەند سەعاتێک دڵی تەنگە. بۆ نە بەیانی دڵتەنگییەکی بۆیە تا ئێوارە پێوەی ناڕەحەتە بێ. و ئەم دڵتەنگیە وردە وردە سەر کێشە بۆوەی کە ئەم کەسە ئیتر چێژ لە خۆشیەکانی ژیان نەبینێ واتە ئەو شتانەی کە مایەی دڵخۆشین بۆ مرۆڤ ئەم هەست دەکا کە دڵی پێی خۆش نیە یاخۆ بڵێین ئەو شتانەی کە پێشتر خۆی دڵی پێی خۆش بووە و مورتاح بووە پێی ئێستا کەمتر یا هەر دڵی پێ خۆش نیە و ئەم دڵتەنگیە و چێژ وەرنەگرتنە وا لە مرۆڤەکە ئەکا کە کۆمەڵێک گۆڕانکاری کە ڕووبا یەکێک لەوانە گۆڕانکاری لە خەو خۆتان ئەزانن کە نووستن بەشێکی بنچینەیە لە لەشساغی و دەروونساغی مرۆڤ بێگومان وایە. و ئەم کەسانەی کە تووشی خەمۆکیە بن یەکێ لە گرفتەکانیان ئەوەیە کە درەنگ خەویان لێکە بۆ نەچنە سەر جێگە جاری وا هەیە ئەڵێ سەعاتێ دوو سەعات من ئەم دیو دیو ئەکەم هەتاوەکو خەوم لێکە و لەگەڵ ئەوەیشی کە خەوی لێکەوێ درەنگ بەلێ. خەوەکەی بچڕ بچڕە بێ وە خەوێکی ڕووکەشە بێ. خۆتان ئەزانن ئێمە خەو چوار جۆر چوار قۆناغمان هەیە قۆناغی یەک و دوو قۆناغێکی ڕووکەش ئەوەی کەسەکە کە بە دەنگێکی کەم خەبەری ئەبێتەوە یا هێشتا خەوی قووڵ نەبووە قۆناغی سێ و چوار قۆناغی خەوێکی قووڵە ئەمان کەمتر ئەچن ناو قۆناغەوە وە یەکێکە لە گرفتەکانیان لە خەوا ئەوەیە کە بەیانیان زوو خەبەریان ئەبێتەوە بۆ خەوێکی تەندروست بۆ کەسێکی گەورە نزیکی حەوت سەعات بۆ نۆ سەعات پێویستە ئەو چوار پێنج سەعات خەوتوو خەبەرێ بێت و هەر چەنەکە خەوی لێ ناکەوێتەوە یەکێکە لەو کێشانەی کە ئەوانەی کە تووشی خەمۆکیە بن تووشیانە بێ گۆڕانکاری لە خواردن لە ئارەزووی خواردنە بە ڕێژەیەکی زۆریان نزیکی لە سا 95 ئارەزووی خواردنیان نامێنێ. بێگومان ئەمانەش ئەمە پەیوەندی بەیەکەوە هەیە ڕاستە نیشانەکان. بە دڵنیاییەوە ئێستا بۆ نە کە ئەم ئارەزووی خواردنەی نامێنێ گۆڕانکاری لە وەزنیشی ئەکا لە کێشی ئەکا کەسەکە ئەبینی لە ماوەی نزیکی یەک مانگا نزیکی لە سا شەشی بۆ دەی کێشی دابەزێ بۆ دکتۆر نەش هاوڕێیەکی من ببورە قسەکەشت ئەبڕم بەڵێ. باسی ئەکرد خەمۆکی توش بووە بەڵێ. بەڵام هەستی بۆ خواردن و ئارەزووی بۆ خواردن زیا لە ڕاددە بووە ئەمەش بەڵێ ئەبێت؟ بەڵێ وەک وتمان 95% یان بە نزیکەیی خواردنیان کەم ئەبێ بەڵام 5% یان. شتەکانیان پێچەوانە ئەبێتەوە. چۆن وەک وتمان ئێمە باسی ئەومان کرد بێخەوە بن، ڕێژەیەکی زۆر کەمیان خەویان زۆر ئەبێ، سەیەکی دایم خەوتوون. یاخود ڕێژەیەکی کەمیان پەنا بەنە بەر خواردنێکی زۆر. تۆزێ سترێسێکیان بۆ دروست ئەبێ لەفەیەک ئەخۆن، سترێسێکیان بۆ دروست ئەبێ شیرینییەک ئەخۆن. یانی خواردنێکی زۆر ئەخۆن و جووڵەیان کەم ئەبێتەوە. یەکێکە لە نیشانەکان ئەوەیە کە ئەم کەسانە لە ڕووی مێشکی و لە ڕووی جەستەییەوە خاو ئەبنەوە. یانی پێشتر بۆ نە کەسێک بووە ژمێریار بووە لەوانە پێویستی بە حاسیبە نەبوو بێ لە حەلکردنی شتەکانە ئەونە بە خێرای کردوێتی ئێستا سەیرەکە بۆی ناکرێ یا ماوەیەکی زیاتری پێچێت یا خوێنکارێکە کە دەرسێکی بیرکاری هەیە پێشتر هاوکێشەیەک بوو بە ئاسانی حەلی کردو ئێستا درەنگتر بۆی حەلەکرێ و لە ڕووی جەستەشەوە خاوێکاتەوە یعنی ئەو کەسە زوو شەکەتە بێ زوو ماندووە بێ یەکێکە لەو نیشانانەی کە بەڕاستی تووشی کەسێکە بێ کە خەمۆکی هەبێ هەستکردن بە تاوانە یانی هەستکردن بە تاوان بە جۆرێک کە ناڕەحەتی ئەکا بۆ نە لە بازاڕەوە ڕۆشتووە هاوڕێیەکی خزمێکی خەیاڵی ڕۆشتووە ئەم ئاگای لێ نەبووە سەلامی لێ کردووە دواتر کە ئەو پێی ئەڵێتەوە بۆ سەلامە لێ نەکردووم لە کاتێکا تاوانبار نەبووە لەو کاتە خەیاڵی لای نەبووە نەیبینیوە ئیتر شەو و ڕۆژ ئەم بیرەکاتەوە و مەسەلەن فڵانە کەس لاوان دڵم لێ دڵی لێم بێشێ و هەست بە تاوانەکە یانی شتەکە لە شتێکی بچووکەوە زۆر زۆر گەورەتری ئەکا یانی هەست بە تاوانەکە یاخۆ یەکێکە لە نیشانەکان ئەوەیە کە بەڕاستی گرنگی بۆ شتەکان نامێنێ لای گرنگی ژیان، گرنگی پەیوەندی کۆمەڵایەتی، گرنگی مەسەلەن کار و فرمان، وای لێ هەنێ جار هەستێکی ئەوەندە ڕەشبینی بۆ دروست ئەبێ کە وا ئەزانێ ئەم ژیانە بوونی نییە، وا ئەزانێ هیچ شتێک نرخی نییە. و بێگومان لە هەنێ کەسیشیانە کە خەمۆکیەکەی زۆر توندە و چارەسەر ناکرێ پەنا باتە بەرەوەی کە هەوڵی خۆکوژییە. بۆیە ئێمە لە ناو حاڵەتە دەروونیەکانا ئەوەی کە زۆر با بڵێین ترسمان لێی هەبێت زیاتر ئەوەیە کە کەسەکە بیری خۆکوژی و هەوڵی خۆکوژی هەبێ و ئەمە زیاتر لە خەمۆکییە لانێ حاڵەتی ترایە بۆنە لە دوای خەمۆکی شیزۆفرینیا لە دوای چەند حاڵەتێکی تر بەڵام بە ڕێژەیەکی زۆر لە لەوانەی کە تووشی خەمۆکی توند بوون. زۆر باش جا جەنابت زۆر بە وردی باسی نیشانەکانت کرد با ئێستا بێینە سەر هۆکارەکی ئەم نەخۆشیە ئەم نەخۆشیە لە چیە کە توشی کەسێک ئەبێت؟ وەکو هۆکارەکان فرە هۆکارە و یەک هۆکاریش بە تەنها مەرج نییە کەسێک توشی خەمۆکی بکا سەرەکیترین هۆکار هۆکاری بۆماوەییە هۆکاری بۆماوەییش تەنها قسە نییە بەڵکو زانست سەلماندوێتی کە ئەوانەی کە لەناو خێزانەکانیانە وەکو بۆماوەیی خەمۆکیان هەیە ئەندامەکانی تری خێزانیان ئەگەریان زیاترە تووشی ئەو خەمۆکیە بن. یەکێکە لە هۆکارەکان هەر لە هۆکاری بایۆلۆجیە، ئەو باسی جیناتمان کرد، هۆکاری بوونی نەخۆشیە، بۆنە کەسێک کە تووشی لاوازی ڕژێنی پەریزادە بێ، لاوازی غودە، ئەم کەسە ئەگەر نەخۆشەکەی کۆنترۆڵ نەکرێ ئەگەری تووشبوونی بە خەمۆکی زیاترە، یان کەسێک تووشی شەکرە بێ و کە شەکرەکەی کۆنترۆڵ نییە و زۆر بەرزە ئەگەری هەیە تووشی خەمۆکی بێ یاخود ئەوانەی کە مادەی هۆشبەر بەکارئەهێنن وەکو کریستاڵ و ئەمفێتامین و هیرۆین و ئەمانە لە ئەوەڵەوە دڵخۆشیەکی هاتێ لەوەڵە مورتاحێکە بەڵام دواتر کە وردە وردە زۆر ئەبێ بەردەوام بێ لەسەری و کاریگەری خراپ لەسەر ژیان و لایەنی مادی و خێزانی و ئەو شتانەی ئەکا، بەڕاستی ئەمە وا ئەکا کە بەرەو خەمۆکی بیبا. بێگومان هۆکاری کەشمان هەیە جگە لە هۆکاری بایۆلۆجی و جەستەیی، هۆکاری دەروونیە. هۆکاری دەروونی زیاتر ئەوانەن کە ڕەبتیان بە بیرکردنەوەی مرۆڤ هەیە. بۆنە یەکێک لەو هۆکارانە ئەوەیە کە کەسێک کە تووشی کێشەیەکی گەورە بێ. بۆنمونە کەسێکی نزیکی لە دەست ئەیا. بەتایبەت وەکو دایک و باوک و کەسە نزیکان بۆ نمونە پەیوەندیەکی خۆشەویستی هەیە و ئەبچڕێت و هەست بە دڵتەنگی ئەکا و ناتوانێت خۆی بگونجێنێ لەگەڵی وای لێکا تووشی خەمۆکی بێ یاخود بۆ نمونە کە گرفتێکی یەکێکە لە هۆکارەکان گرفتی کۆمەڵاتیە جیابوونەوەی دوو خێزان کە نەک تەنها لەوانەیە خەمۆکی بۆ دوو با بڵێین هاوسەرەکە دروست کا لەوانەیە جارە لە مناڵەکانیش دروستەکە کەواتە ئەتوانی بڵێن هۆکاری ژینگەی و دەرونی و کۆمەڵاتی و ئەمانە هەمووی کاریگەری هەیە دکتۆر لەسەری. هۆکارە دەرونیەکانیش بە هەمان شێوەی هۆکارەکانی تر کە ئێستا ئاماژەت پێکرد ئەکرێ خەمۆکیەکە درێژخایەن بێ یاخود بە شێوازێک بێ کە وەکو نەخۆشیەکی تەواوی لێ بێت لە کەسەکەیا و پێویست بەوە بکا کە چارەسەری بۆ وەربگرێت چونکە زۆربەی کات کەسێک کە ناخۆشیەکی لێ بەسەریەت ڕەنگە بۆ ماوەیەکی کاتی بێتاقەت بێ دڵتەنگ بێ کۆمەڵێک لە نیشانەکانی تیا دەرکەوێت ئەمە ئەکرێت هەموو ئەمانەی کە. ناخۆشیەکیان بەسەرایەت یاخود تووشی خەمۆکیەک ئەبن خەمۆکیەکە کاتی بێ بە بەراورد لە چاو ئەو حاڵەتانەی تر کە لە پێشترا ئێستا ئاماژەت بەڵێ پێ کرد؟ پرسیارێکی زۆر جوانە بێ گومان ئێمە ئەبێت جیای کەینەوە کامە خەمۆکیە وە کامە شتێکی ئاساییە بەڵێ. چونکە ئەگەر مرۆڤێک لە دابڕانی کەسێکی نزیکی لە ناڕەحەتێک کە بەسەریە ئەگەر دڵی تەنگ نەبێ ئەوەیان دەروونی ساغ نیە یانی ئینسانێک کە دەروونی ساغ بێ ئەبێ لە دەستدانی شتێکا دڵی تەنگ بێ بەڵام بۆ جیا بۆ جیاکردنەوە بەڵێ وەکو ئێمە پێی ئەڵێن grief reaction بۆ نە کەسێکی نزیکی لێ ئەمرێ بەڵام ئەم دڵتەنگی ئەم زیاتر ڕەبتی بەو شتەوە هەیە یانی بۆ نە کەسێکی نزیکی لێ مردووە زیاتر بیرەوەرەکانی دەربارەی ئەو کەسەیە و خەمۆکیەکەی نەگەشتووەتە دەرەجەیەک کە لە پەلوپۆی بخا یانی چێشتی خۆی ئەکا ناو ماڵی خۆی پاکاتەوە جار بە جار هەرەچێتە دەرەوە بەڵام دڵی تەنگە پێکەنینی کەمدە و قسەکردنی کەمە هەست بە ناڕەحەتیەکە گریانی هەیە بەڵام هێشتا کەسێکی چوست و چالاکە و هێشتا ئەو بەرپرسیاراتانەی کە خۆیەتی لەسەرێتی ئەیکا ئەو مناڵە بچوکەی کە هەیەتی شیری ئەیاتێ ئاگای لێ بێ شەوانە ئەمە شتێکی ئاساییە ڕاستە دڵی تەنگە بەڵام ئەمە فەترەیەکە و ئەڕوا مەسەلەن لە مانگێک دوو مانگە وردە وردە نامێنێ و هەنێ جار جاری وایە تا شەش مانگیش بە مستەواکی کەم بەرەو کەمبوونەوە ڕوا و نامێنێ بەڵام لە خەمۆکی توندا کاریگەری توندی لەسەر هەموو لایەنەکانی ژیانە لەسەر لایەنی پەیوەندی کۆمەڵایەتی لەسەر کار و فرمان لەسەر بۆنە کەسێکە کە مناڵێکی بووە کە مانگێکە کە ئەبێ شەوانە ئاگای لێ بێ شیری باتە سەیرێکی ناچێ بەلایە نایگۆڕێ ئیهتیمامی پێ نایە و تەنانەت ئەوەندە دڵی تەنگە جاری وایە کە ڕۆح چەندە شیرینە جارە بیر لەوە کاتەوە کە ئازێتی خۆی بە کەواتە ئێمە بەپێی زیاتر توندێتەکەی و ئایا ئەو بیرکردنەوە و دڵتەنگیە زیاتر ڕەبتی بەو تەنها بەو شتەوە هەیە یا بە لایەنەکانی تری ژیانیشەوە هەیە و ئایا ئەم کەسە کە بیری خۆکوژی هەیە یاخود نیەتی کۆمەڵە پێوەر هەیە ئێمە جیایەکەینەوە لە بەینی دڵتەنگییەکی ئاسایی و دڵتەنگییەکی خەمۆکیە. زۆر باش. جا لە میانەی قسەکانتا باسی مناڵانیشت کرد دکتۆر هێمن جەناب، مناڵان بۆ تووشی ئەم نەخۆشیە بن یان ئەگەر تووشی بن چۆن نیشانی ئەدەن؟ بەڵێ بێگومان ئێستا لە ناو خەڵکا بە گشتی لاوانەیە وا هەست بکرێت کە مناڵ تووشی نەخۆشی دەروونی نابێ. یەکێک لەو نەخۆشیانە یا لەو گرفتانەی کە تووشی مناڵ ئەبێ خەمۆکیە. چونکە مناڵیش وەکو چۆن بڵێ لە ڕێگەی جینات و بۆماوەییەوە خۆی کە لە دایکە بێ تا ڕادەیەک ئاستی زیرەکی هەیە و وردە وردە لە ژینگەش و لە کەسوکارەوە شت فێرە بێ. مناڵێکی بۆ نە شەش ساڵ کە ئەچێتە مەکتەب وردە وردە پرسیار ئەکا بە دوای شتا ئەگەڕێ لە شت ئەکۆڵێتەوە و گرفتی مەسەلەن جارێ خێزانی ڕەنگدانەوەی لەسەر دەروونی مناڵەکە ئەبێ. یانی هەنێک جار بۆنە دوو کەس هاتوون دوو هاوسەر کە لای من دانیشتوون قسەیان کردو دەنگە دەنگیان هەبووە و لە ماڵەوە کێشەیان هەبوو جارە مناڵەکە بۆی مەشغوڵمان کردووە چۆتە شوێنێک یا ڕەسممان پێ دروست کردووە سەیرکە ڕەسمێکی وای کردووە کە ڕەنگدانەوەی تەواوەتییە لە ژیانی خۆی و ئەم مناڵە هەست بە شتەکانەکە بەڵام جیاوازیەکە چییە ینی لە خەمۆکی گەورەیە زیاتر ئەو کەسە کە توش خەمۆکیە بێ بۆ نە با بڵێین خاوخلیچکە بێ بەڵام لە مناڵە زیاتر چییە هەستەکەی تووڕەبوونێکی پێوەیە و جوڵەی زۆرە بێ یعنی هەندێک نیشانەی هەیە جیاوازترە لە خەمۆکی لە گەورە بۆیە هەنێ جار دایک و باوک لەوانەیە زۆر پەی بەوە نەبەن یان نیشانەکە وایان لێ بکا مەیلە مێشکیان بەلای شتێکی کەیا بڕوا. دکتۆر هەندێک جار مناڵان هەیە ترسێکی زیاد لە ڕادەیان هەیە ئەمەش ئەتوانێت هەر یەکێک لە نیشانەکانی دەردانی خەمۆکی بێ؟ بێگومان دڵەڕاوکێ و خەمۆکی ڕە پەیوەندیان بە یەکەوە پەیوەندیەکی توند یانی تەنانەت ئێمە لە چارەسەریەکانا زۆر جار ئەبینین کە ئەو چارەسەریانە کە بۆ خەمۆکیە کرێ بۆ دڵەڕاوکێش ئەکرێ ڕاستە. بۆ نمونە مومکین نییە کەسێک کە دڵەڕاوکێی توندی هەبێت دڵی تەنگ نەبێت یا ئەوانەی کە با بڵێن دڵتەنگیان هەیە خەمۆکیان هەیە هەندێک جار تووشی سترێس و دڵەڕاوکێ بن بەڵام کامیان زاڵترە لەم کەسانە خەمۆکیەکە زاڵترە و ئێمە کە کەسێکە بینی خەمۆکی هەیە ئەکید ئەبێ بە دوای لایەنەکانی کەشا بڕۆین بزانین ئایا نیشانەی تری هەیە چونکە ئەگونجێ مەسەلەن خەمۆکی هەبێ وەسواسیشی هەبێ خەمۆکی هەبێ و دڵەڕاوکێشی هەبێ یا حاڵەتێکی تری هەبێ خەمۆکی هەبێ و گرفتێکی خێزانی و کۆمەڵاتی هەبێ واتە تۆ نابێت تەنها چاو لەسەر یەک شت بێ و لاکانی کە نەبینی ئەبێ هەموو با بڵێن ژیانی ئەو کەسە کە چەندێک با بڵێن ناڕەحەتی هەیە لە هەموو لایەنێکەوە هەوڵی چارەسەرکردنی بەی. بەڵێ باش دکتۆر ئێستا ئەگەر کەسێک تووشی خەمۆکی بوو مامەڵەی دەوروبەر پێویستەکا بە چ شێوازێک بێ ئەو مامەڵەی کە دروستە. لەگەڵ ئەو کەسەیا بە چ شێوازێک بێ؟ ئایا دروستە ئەگەر کەسێک هەر لە ماڵەوە خۆی سجن کرد، بێتاقەت بوو، دڵی تەنگ بوو، ڕەنگە هەنێ جار لەلایەن ئەو کەسانەی کە لە دەوروبەریەوەن توڕەبوونێک ڕوو بدا، بڵێن دە هەستە با بچینە دەرەوە شتێکی وا یاخود بێزارییەک ڕوو بدا. پێویستەکا بە دروستترین شێوە مامەڵە لەگەڵ ئەو کەسانە بکرێ بە چ شێوازێک بێت؟ بێگومان بۆ وەڵامدانەوەی ئەو پرسیارە حەزەکەم کەمێک باسی ئەوەش بکەم کەسەکە خۆی چی بکا دواتریش باسی چارەسەریەکەین بەڵام ئەوەی کەسەکە خۆی سەرەتا پێویست دەکات بە پێچەوانی نەخۆشیەکە کە وای لێیەکە با بڵێ خاو خلیچک بێ و گۆشەگیر بێ ئەبێ هەوڵ با بە پێچەوانەوە زیاتر بچێتە دەرەوە زیاتر سەردانی هاوڕێکانی کا زیاتر وەرزش کا بچێ بۆ جیم بچێ بۆ شاخەوانی هەتا وەکو وردە وردە بەری با کەسەکە خۆی هەست بەم خاوبوونەوەیە ئەکات دکتۆر بەڵێ کە لە خۆیا ڕووی داوە؟ بەڵێ هەست بەو خاوبوونەوە کا بەڵام هەست بە بێدەسەڵاتییەک ئەکا بەرامبەر ئەوە پێویستی بە کەسێکە جا ئەمە ڕۆڵی کەسوکار لێرا دەرەکەوێ پێویستی بە کەسێکە دەستی بگرێ و لەو ناڕەحەتیە دەری بێنێ یا لانی کەم تەشجیعی بکا کە لەسەر ئەوەی کە هەنگاو بنێ بەرەو باش بوون. ڕۆڵی کەسوکار بەڕاستی سەرەتا ئەوەی گرنگترین شت ئەوەیە کە کەسەکان لێی تێبگەن چونکە بە داخەوە لە کە ئەبینی زۆر جار بەشێک لە ناڕەحەتی ئەوانەی کە خەمۆکیان ئەوەیە کە ئەڵێ کەسوکارمان بڕوامان پێ ناکەن یا هەنێ جار سەرزەنشتمان ئەکان لەسەر ئەوەی کە ئەڵێن ئێوە خۆتان وا لە خۆتان ئەکەن ئێوە ئەتانەوێ مەسەلەن خۆتان بدزنەوە لە هەندێک بەرپرسیارەتی ئێوە ئەتانەوێ ئەوە ئەوە جا ئەم کە تۆ خۆت شتێکت نەبێ و یەکێک مەسەلەن ئەمە وەکو جۆرێک لە تۆمەت وایە بەڕاستی یانی شتێکت نەبێ و یەکێ بڵێ ئەوەت هەیە هەستێکی ناخۆشە بۆنە تۆ مەسەلەن ئینسانێکە شتێکی غەڵەتەکە چاوەڕی ئەوە کا مەسەلەن سزاکی وەرگرە بەڵام لەمانە کە ئەم خۆی یانی لە ناخەوە حەز بەوە ناکا و کەسوکار پێی ئەڵێن تو وات کرد وات کردووە ئەوە هەستێکی ناخۆشە بۆیە یەکەم جار کەسوکار لێی تێبگا و گوێی لێ بگرە یانی هەنێ جار کەسێک کە خەمۆکە بەس ئاوا دانیشی گوێی لێگری هیچ نەڵێ یەک کەلیمە قسەش نەکەی ئەو ناخی خۆی دەرببڕە یارمەتی دەرێکە یەکێکە لە ئەو لایەنانەی کە گرنگە ئیتر هەر لە تەمەنی مناڵەوە بێ تا تەمەنی گەورە کەسوکار چی بکا لە بەرامبەری ئەوەیە کە هەوڵ بەن دەوروپشتی قەرەباڵغ بێ و نەهێڵن ئەم کەسە گۆشەگیر بێ. یەکێکە لە ڕێگەکان ئەوەیە کە هەوڵ بەن مەسەلەن وەرزشکردن چونکە ئێمە لە زۆربەی شتەکانە باسی وەرزشەکەین لە بەرەوەی لە ڕاستیا دەورێکی کاریگەری هەیە بە مەرجێک گەر بەردەوام بێ بێ بە بەشێک لە سروشت و لە هەڵسوکەوتی ئەو کەسە لە ژیانا کاریگەریی باشی هەیە، بەشێکی تر ئەوەیە کە هەندێک جار ئەزموونی خۆیان باس کەن بۆ ئەو کەسە. یانی جاری وایە ئێستا ئێمە لە چارەسەری هەنێ حاڵەتا بۆ نەخەمۆکیە یا مادە هۆشبەرەکان یا هەندێک حاڵەتی ترە پێم شتێکمان پێڵێن group therapy چارەسەری بە کۆمەڵ جاری وایە کەسێکە بۆنە لەو ناڕەحەتیە ڕزگاری بووە. ڕاستە. یەت لای ئەم باسێکە باسی ئەڵێ من کێشەکانی خۆیان بەڵێ بکەن بۆ یەکتر باسێکا کە کە تیان من بەم پەڕاندوون. شێوازە بووم ئاوا تێپەڕیوم وەنی جۆرێک لە هیوایەکە بەخشێ بەو کەسە کە ئەمە کەسێکە بۆ وەکو من یاخود لە منیش لەوانەیە حاڵەتەکەی زیاتر بێ و ئێستە بەسەری زاڵ بە یەکێکی کەش ئەوەیە کە لانی کەم لانی کەم یانی لە مەسەلە چارەسەرەکانە تەداخول نەکەن تەداخولێکی خراپ مەبەستم یانی بۆ نمونە هەندێک جار کەسێک کە چارەسەر وەرەگرە چارەسەری خەمۆکی کە لە کاتێکە ئەم خەمۆکیە یەکێکە لەو نەخۆشیانەی کە مەترسی لەسەر ژیان هەیە چارەسەرێکە وەرەگرێ ینی وە کەسەکە پێی باشتر بێ بەڵام کەسوکار ئەچن زەختی لێیەکەن بۆی بیوەستن ئەڵێن ئەم دەرمانە مدمین تاکا لە کاتێکە وا نییە ئەم دەرمانە وات لێکە وات لێکە یاخود هەندێک با بڵێین ڕێگری تر بۆنە کەسێک تووشی خەمۆکیک توند بووە ئەوێ تۆزە گۆڕانکاری لە ژیانی خۆی کە بەڵام سەیرێکی چواردەورەکە ڕێگرن لێی لەو کاتەیا بێ کە ئەبینن ئەم خولیای کە ئەم کەسەیەتی خولیایەکی باشە و بە دڵنیا کاریگەری هەیە با یارمەتی بن نەکەوەی ببن بە ڕێگر بۆی ئەمانەش کۆمەڵێک با بڵێن کاریگەریە با بڵێن ئەوەی کە کەسوکار لەسەر نەخۆشکەدایانە گرنگترینیان ئەوەیە کە گرنگی زیاتری پێبەن و تەشجیعی کەن لەسەر لانی کەم شتە ئاسایەکانی ڕۆژانە چونکە کەسێک کە تووشی خەمۆکی بێ جاری وا وای لێ تەنانەت تاقەتی خۆ شۆردن و خۆ گۆڕین و ئیهتیمام دان بە خۆی و ناخواردن و شتانی نامێنێ تاقەتی نیە لە لانی کارەکان. کەم لانی کەم ئەوەندەی کە یارمەتی بەن کە پێی بڵێن یانی تەشجیعی کەن کە ئەم شتانەی کە لە ڕۆژانە پێویستە بۆ سەحەت و دەروونی هەموو کەسێک بیکە. زۆر باش. باشە بەداخەوە ئەمە بەشێکی هەرە گەڕێتەوە بۆ ئەو بەڵێ. دیدەی کە لە کۆمەڵگای ئێمە هەیە و لایان وایە نەخۆشیە دەروونیەکان عەیبە ئەگەر باسی بکەی. بەداخەوە. جا ئێستا دکتۆر با بێینە سەر چارەسەرەکان. بەڵێ. چارەسەرەکان چۆن ئەنجامەدرێت؟ ئایا هەر ئەبێ سەردانی پزیشک بکرێ؟ ئایا هەر ئەبێ دەرمان بەکاربهێنرێت؟ بەڵێ. بێگومان وەکو چارەسەرەکان ئێمە. پشت دەبەستین بەوەی کە بزانین ئایا ئەم خەمۆکیە لە چ قۆناغێکە. ئەگەر لە قۆناغێکی کەما بێ ئێمە تەنها ڕێنمایی ئەین بە کەسەکە یاخۆ ئەگەر کەسەکە خۆی کەسێکی هوشیار و خوێنەوار بێ خۆی ئەتوانێ مەسەلەن بەو ڕێگایانەی کە پێویستە بۆ خۆگونجاندن لەگەڵ خەمۆکیە ئەتوانێ بەسەری زاڵ بێ و لە وڵاتان کۆمەڵێک پێوەر هەیە کە کەسێک لە ماڵەوە خۆی ئەتوانێ هەڵسەنگاندن بۆ خۆی بکە ئایا تووشی خەمۆکی بوو یان نا بەڵام ئەو پێوەرانە بە ئینگلیزین و خەڵکی خۆمان جارێ لەو پێوەرانە تێناگەن و ناتوان بە خۆیان بکەن. ئێستا بە کورتی ئەتوانی باسێکی ئەو پێوەرانە بکەی دکتۆر؟ بەڵێ ئەو پێوەرانە بۆ نە یەکێکیان لەوەی کە پێڵە PH Questionnaire چەند خاڵێکە بۆ نە نیشانەکان پێڵە ئایا دڵتەنگیت هەیە و ئایا ماوەکەی چەنە ئایا کاریگەری لەسەر چی هەیە ئەم نیشانەت هەیە ئەو نیشانەت هەیە هەمووی هەڵبژاردنە و ئەو کەسە کە هەڵی ئەبژێرێ دوای ئەوە score ێکە مەسەلەن ئەوەندە خاڵی بەدەست ئەوەندە خاڵی وەرگرت ئەمە ئاساییە ئەونە خاڵ دڵتەنگیە ئەونە خاڵ خەمۆکیەکی مامناوەندە ئەونە خاڵ خەمۆکیەکی توندە یانی بەپێی ئەوە ئاستی نەخۆشیەکەت بەڵێ بۆ دەرەکەوێت. هەندێک پێوەریشیان هەیە بۆ نە Hamilton Depression Rating Scale ئەوە یەکێکە لەو scale انەی کە دکتۆرەکان ئەیکەن scale ێکی زیاتر تەفاسیلترە وردترە ئەمەیان دکتۆرەکان کە بۆی بزان ئا خەمۆکیەکەی لە چ دەرەجێکە چونکە ئێستا بۆ ناو خەمۆکیەکی باڵێن دڵتەنگێکی کەم بێ کە بە نەخۆشی دەرونی دانانرێ کەسەکە خۆی بەو ڕێنمانە هەوڵا بەسەری زاڵ بێ بەڵام لە خەمۆکی مامناوەند زیاتر ئێمە هەوڵین کە لە ڕێگەی جەلساتی قسەکردن و چارەسەری هزری و ڕەفتاری کەەوە زیاتر توێژەرە بەڕێزەکان هەفتانە دانیشن لەگەڵ ئەو کەسەیا و ڕێنمایان پێشکەشەکەن و دوای هەموو هەفتەیەک پێیا چنەوە بزانن ئەو هەفتەیە چی کردووە چ گۆڕانکاریی کردووە تا چەندێ پابەند بووە بە چارەسەریەکانەوە و تقریبا هەشت جەلسە بۆ 12 جەلسەی تر ئەو کەسە بەرەو باشبوون ئەڕا بەڵام ئەگەر خەمۆکیەکی توند بێ و مەترسی لەسەر ژیانی هەبێ لەو کاتە پێویست بەوەکە چارەسەری پزیشکی وەرگێ پزیشکی دەرونی وەکو چارەسەریەکە زیاتر ئێمە جگە لەوەی کە ڕێنماییەن بە کەسەکە و کۆمەڵێک شتی فێرەکەین کە چۆن خۆی بگونجێنە لەگەڵی و چارەسەری با بڵێن جەلساتیشی بۆ دانێنی لە خەمۆکی توندا بێ هەردووکی وەرگێ هەم قسەکردنەکە و هەم دەرمانەکە و دەرمانیش بەپێی تەمەن و بەپێی کێشی کەسەکە و بوون و نەبوونی نەخۆشی و کۆمەڵێک لایەنی تر ئەو کاتە ئێمە یەکێک لەو دەرمانانە هەڵ ئەبژێرین بۆ کەسە و شێوازی پێدانی خۆی هەیە و بەدواداچوونی خۆی هەیە، بەڵام خۆشبەختانە دەرمانە دژە خەمۆکیەکان کاریگەریی زۆر زۆر باشیان هەیە و ژیانی چەندین کەسی گۆڕیوە لە ژیانێکی با بڵێن دڵتەنگی و خەمۆکی و دنیایەکی ڕەش و سپیەوە بۆ دنیایەکی ڕەنگاو ڕەنگ و کە ئەو کەسە هەندێک جاریانی کەەوە شتێکی خۆش هەستێکی خۆشە کە هەنێ جار ئەو کەسانە ئەڵێن ئێمە نەک باش بووین بەڵکو هەستەکەین لە پێشتریش باشترین چونکە خۆتان زان شتێک کە تۆ زاڵبی بەسەریا بە قوتێکە وەکو کوتانێک وایە کە تۆ خۆتە کوتی ئەو ڤایرۆسە لاوازکراوە چێتە جسم تۆ کە بەسەری زاڵەبی جارێکە بیگریتەوە بەسەری زاڵەبی کەواتە ئەگەری ئەوە هەیە لە دوای چارەسەرەکان دکتۆر دووبارە ئەم نەخۆشییە بگەڕێتەوە بۆ ئەو کەسەی کە تووش بووە، یاخود چارەسەرەکان کە کرا ئیتر بە شێوازێکی تەواو بە یەکجاری نەخۆشەکە نەجاتی ئەبێت لە بەڵێ خەمۆکی؟ بە نسبەت پێشبینی نەخۆشیەکەوە لە سەدا هەشتای ئەوانەی کە چارەسەرێکی ڕێک و پێک وەرەگرن بۆیە ئەڵێم ڕێک و پێک چونکە چارەسەری خەمۆکی بەڕاستی لانی کەم شەش مانگی پێویستە لانی کەم. چون هەندێک جاریش دکتۆر هەر لە سەرەتاوە ئەبینن تۆزێک بارودۆخەکە باش بووە دەست بەجێ بەڵێ ویستم ئەوە بڵێم یانی هەندێک کەس هەبووە لە ماوەی مانگێکە هەستی کردووە باشترە وازی هێناوە وتێتی ئیتر پێویستم نییە یانی بەبێ پرسێ بە دکتۆرەکەی بکاتەوە یاخۆ هەندێک جار بەهۆی تەداخولاتی چواردەور کە باسمان کرد وتمان لەسەرەوەی دەرمان و شتیوە سەیرەکەی دەرمانەکە واز لێ ئینجا بەڕاستی چارەسەریەک کە بچڕ بچڕ بێ ناوگەێنێ بە ئەنجام. چارەسەریەک کە بچڕ بچڕ بێ وا ئەکا حاڵەتەکە زیاتر توند بێ و ماوەیەکی زیاتر بێ بەڵام ئەگەر بە ڕێک و پێکی بێ لە شەش مانگ ساڵێ هەندێک جار تا دوو ساڵ چارەسەرێکە کۆتایی پێیە و حاڵەتەکە بنەبڕە بێ و کەسە نەجاتێ بێ بەڵام لە سا بیستەکەیان یانی لە پێنج کەس کەسێکەکان لەوانەیە حاڵەتەکە درێژا خانە بۆچی؟ چونکە ژیانی هەموو کەسێکمان بەڕاستی ڕەنگ نییە بەو شێوازە بێت کە خۆمان ئەمانە ئەنی لە هەنێک کەسا بۆنە سێرێکی هاوسەرێکە باڵێن ئافرەتێکە لە خێزانێکە پیاوەکەی ڕەزیلە دڵی پیسە ئەی چەوسێنێتەوە لە ناو خەڵکە ئەیشکێنێتەوە. مەسروفی ناکا وە ئێمە چەند هەوڵەین لەگەڵ ئەو هاوسەرە چەند قسەی بۆ ئەکەین یانی سەیرەکەی ئەو هەر ناگۆڕێ یانی بەڕاستی ئەمە هۆکارێکی دەروونی هەیە کە درێژە ئەیا بەو بەو حاڵتە دەروونیە یاخود بۆ نمونە کەسێکە کە هەڕەشێکی کۆمەڵاتی لەسەرە کەسێکە کە بەردەوام ترسێکی لەوەی کە تووشی با بڵێن ناڕەحەتیەک بێ هەڕەشەی کۆمەڵاتی لەسەر وە ئەمە تا ئەو گرفتی حل نەبێ یعنی وا ئەکا کە ئەم کەسە با بڵێم ئەم خەمۆکیە درێژی بخانە یا کەسێکە مەسەلەن سەڵتە و بێکارە و کۆمەڵێک گرفتی هەیە بەلێ. ئێمە بۆیە لە چارەسەرەکانە بەشێک لە چارەسەرەکانمان لە زیاتر لە ڕێگەی بڵێن توێژەری کۆمەڵایەتیشەوە بەدواداچوون بۆ هەموو لایەنەکانی یعنی جاری وەها بۆ کەسێکە بە نەخۆش بووە با بڵێن لە نەخۆشکانی کەش کە بینیمانە یەکێ لە گرفتەکان ئەوە بووە کە بێکارە نازانێ بە چی خۆی مەشغوڵ کا هەندێک جار مەسەلەن بەڕێوبەری ئەو خەستخانە ئیشێکی بۆ دۆزیوەتەوە بەس بۆی مەشغوڵ بێ و دوای ماوە سەیرەکەن ئەم کەسە بەڕاستی زۆر گۆڕاوە بۆیە ڕۆڵێکی تریش لەوەی کە کەسوکار چی بکەن ئەتوانن هەوڵبەن ئەو کەسە سەرقاڵ کەن بە کارێکەوە ئەگەر کارێکی ئاسانیش بێ وەکو سەرەتایەک تاوەکو خۆی ئەگرێ یانی یارمەتیدەرێکی باشە. یانی دانەنیشێت بیر بکاتەوە کە بەڵێ بیرەکانیش بە زۆر پێچەوانەوە بەرهەم ئەبێ زۆر نەرێنی سەرقاڵ ئەبێت. بێ ئەبێ بچێتە ناو خەڵکیەوە چونکە هەموو نەخۆشیەک تۆ ئەبێ هەوڵبەی پێچەوانەکەی بکەی باشە یانی مەسەلەن لە دڵەڕاوکێیا زیاتر ئەو تر کەسە باڵێن ترسی هەیە شتێکی بچوک گەوراکە ئەبێ هەوڵ بە شتەکان پشتگوێ بخا هەوڵ بە مەسەلەن کێ تۆ مێشکی مێشکی بەرە بەلای شتێکی کەیە هەتاوەکو ئەو بیرە لە مێشکی بچوکە بێتەوە یا مەسەلەن لە هەندێک حاڵەتی ترا بۆیە ئەبێ هەوڵ بە بە پێچەوانەوە زیاتر بچێتە دەرەوە ناو خەڵکەوە.